عزیزان سلاوتان لبت و ئێوارەتان باش بێ. بە خوشحالیم ئێوارەش لەگەڵتانم بۆ پێشکەشکردنی پرۆگرامی ئەمڕۆ. وەک دەزانین کە ئەمڕۆ دووەم ڕۆژی کردنەوەی پێشنگی نێودەوڵەتی سلێمانیە بۆ کتێب. ئێمە لێرە ستافی پرۆگرامی ئەمڕۆ لێرە ئامادەین بۆ پێشکەشکردنی پرۆگرامێک سەبارەت بەو ناوەند و نووسەرانی کە لێرە بەرهەمیان دەبێت. دیارە ئەمە دووەمین خولی پێشنگای نێودەوڵەتی سلێمانیە بۆ کتێب کە ڕاستەوخۆ لەژێر چاودێری پارێزگاری سلێمانی و با سپۆنسەری کۆمپانیای ئەسپلۆس ئەسیل بەڕێوە دەچێت. ئەمە دووەم ڕۆژی پێشنگاکەی ئێمە لە ئێوارەی دووەم داین و پێشنگاکە بۆ ماوەی دەڕۆژ بەردەوام دەبێت. هەوڵاتیان دەتوانن سەردانی پێشنگاکە بکەن. ئێمەش لە ڕێگەی پرۆگرامەکەەوە هەوڵ دەدەین بتان ناسێنین بەو ناوەند و دەستگیان یاخود بەو نووسەرانەی کە لە نێو پێشنگاکەدان و بەرهەم و کتێبیان هێناوەتە ئێرە و دەیفرۆشن. لە سەرەتای پرۆگرامەکەمدا و لە بەش یەکەمی پرۆگرامەکە دەچما لای نووسەر و وەرگێڕ مەریوان هەڵەبجەیی کە ئەمڕۆ لە لامان ئامادەیە. کاک مەریوان سلاوت لێبێت و ئێوارەت باش بێت. سلاوت لێبێت، ئێوارەی باش. دڵخۆشم کەم ئێوارەی لە پرۆگرامەکە لەگەڵمانی. خوشحالم، سپاس. کاک مەریوان با بۆ دەست پێ بکەم بزانم بەڕێزت وەکو نووسەر لەم پێشنگای ئەمساڵ هیچ بەرهەمێکی تازەت هەیە؟ دیارە بەشی زۆری کارەکانی من وەرجێڕانە، بەڵێ وەرجێڕانی تازەم هەیە، هەم لە کوردییەوە بۆ فارسی، هەم بە پێچوانەوە لە فارسیەوە بۆ کوردی. دوایین وەرجێڕانی فارسیم کە بڵاو بووەتەوە دەریا سوولاشەکانە بە زمانی فارسی لە نەشری سالس لە تاران بڵاو کراوەتەوە و دەماوەیەکی کەماسێ چاپ بڵاو بووەتەوە لێ و لە ئێستەشا لێرەش پێشوازی لێکراوە و بەو زوادا چاپی چوارەبی ڕۆمانەکە لە تاران بڵاو ئەبێتەوە. بە دوایین ڕۆمانی ئەو دووسەرەیەکە وەرجێڕاوە بۆ سەر زبانی فارسی و دیارە ڕۆمانی تریش وەرجێڕاوە کە مەوڵەتی چاپیان وەرنەکرێ، هەندێک بەرهەمی تریشی کردووە بە فارسی کە پێشووتر بڵاوکراونەتەوە. بۆ نمونەوە دواهەمین هەناری دنیا جەمشیدخانی مامم، ئێوارەی پەروانە، شاری مۆسقارە، سپێکان و هەورەکانی دامیاڵ، چەند بەرهەمێکی تریە نووسەرەوە، هەروە حەساب وستەکەکانی باوکم شێرزاد حەسەن ساڵانی کۆن بڵاوم کردوێت و لێرە لە پێشانگایە هەم هەیە. ئەوانەیە لە کوردیشە بیرەوەری مەحرەمانەی خێزانی دو بەرهەممە ڕۆمانێکی نووسەری فارس محەممەدی قاسمزادێ، ڕۆمان نووس و ئوستورە ناس و ڕەخنەگری گەورەی ئێران لە کۆڵەدا لە کتێبخانی غەزەل نووس بەردەستەکەوێت و لە کارەکانی پێشووتریشم کە سەردەنێ چاپکراونەتەوە مەرجی من ڕۆژێک کتێبەکە لەسەر ژیان و بەر هەمە شارەکانی فرۆغی فرۆغزادی لەخۆ گرتووە و با بەڕووتی بڕۆینە ژێر باران سەرجەم باشترین شێعرەکانی سوهراب سپەریە لەگەڵ چەند وتار و گفتوگوەک لەگەڵ دەربارەی ژیانی و دەربارەی بەرهەمەکانی. ئەوش لەو بەرهەمانەیە کە لە کتێبخانی و هەروە پێنج شانۆنامە لە شانۆنامە نووس و دەرهێنەری بەناوبانگی ئێرانی محەممەد یەعقوبی بە ناوی وشکە ساڵی و درۆ خولەکێک بێدەنگی سەمای کاغەزە دراوەکان سیاریتیشوانەش لە غەزەهیوازارین هەروە پڕ بەرهەم بیت. بابزانم تا چەند گرنگە کردنەوەی ئەم جۆرە پێشنگیانە لە ناوەندی شارەکاندا؟ بگومان زۆر زۆر گرنگە، ڕووداوێکی زۆر گرنگە. ئێمە ئەمە بۆشایەکی گەورە هەبوو لێرەوە جێگای ڕێزە ئەوە دەستخۆشی کاری کۆمپانیا ئەتلەس ئەسیل کە چەند ساڵەکە ئێمە هەڵگرینیاوی پایتەختی ڕۆشنبیری و هەندێک قسەکرێت بەشێکی زۆر ڕاستە حەقیقەتە شارە پێگی ڕۆشنبیری چەندە گەورەیە، بەڵام وەکو لایەنی ئەمەلی وە پراکتیکی ئیشکردن خاڵی بوو شوێنی پێشنگایەکی نێودەوڵەتی کتێب. وەک چوون خاڵیە هەندێک چالایکی تر لە بواری شانۆە لە ئاستی ناوخۆیی و ئاستی نوێردنەوەیە لە قۆنا لە بواری ئەدەبا یانی جگە لە فستیڤاڵی گەلایش کە 24 ساڵە بەردەوامە بە شێوەیەکی جدی قابلی ستایشە. زۆر شتی ترمان هەیە کە مەکوڕی کە شایستەی ناوی پایتەختی ڕۆشنبیری یا شایستەی گەورەی سلێمانی بێت و بۆشایانە زۆرن بەداخەوە و ئیهمالیەک هەیە، فەرامۆشکردنێک هەیە بۆ ئەم شارە و دەوروبەری. بەڵام ئەم کاری دوو ساڵە کە کۆمپانیای ئەتلەس ئەسیل هەست ساڵی و بەڕێوەبردنی دووەمین خولی پێشنگای نێودەوڵەتی کتێبی سلێمانی و بە هیوایەوەی کە لە ساڵەکانی تریشا پڕبارتر و چڕتر و بە بەرنامەتر بێ ئەمە زۆر جێگای دڵخۆشیەوە گەورەترین ڕووداوی ڕۆشنبیری لە ڕاستیە. ئێمەش بەو هیواین کاک مەریوان نشری چەشمایەکێکە لەو ناوەندە فارسیانی کە لە ناو پێشنگاکەدا بوونی هەیە. بەڕێزت سەرپەرشتی ئەم ناوەندە دەکەیت. ئەگەر باسێکی ئەو کتێبانە بۆ بکەیت کە لەوێدا هەیە بە زمانی فارسی یاخود بە زمانی کوردی بەرهەمی تێدایە. نشری چەشمە باشترین ناشری ئێرانە.
لبواری زانستی کۆمەڵایەتی و فەلسەفە و ئوسطورە و هەم بەشی وەرگێڕانی هەم بەشی نووسینی بە زمانی فارسی و ڕۆمانە ئێرانیەکان باشترین نووسەرە ئێرانیەکان بۆ باشترین وەرگێڕە ئێرانیەکان لەم دارن نەشێش بڵاوەکەنەوە و چەندین جار خەڵاتی لە ناوخۆی ئێرانە و بەشداری لە فستیڤاڵ و پێشانگانی دەوڵەتیەکانی کتێبدا هەمبووە بە بەردەوامی و خاوەنی پێگیرێکی زۆر زۆر گەورەی شانازیە کە ئەو ئەمساڵ ئامادەی هەیە لەم پێشانگایە دووەمین خولی پێشانگاوە توان بڵێم بەشێکی زۆر لەو ناڕەزای و دڵناخۆشی کە لە ساڵی ڕابردووە هیچ ناشرێکی ئێرانی تیا نەبوو و گلەیەکی زۆر هاتە سەر پێشانگای نێودەوڵەتی کتێبی سلێمانی لە ئەم ساڵا بەشێک لەو گلەیەی پڕکرد بێت و یان نەیهێشت بێ وەڵامی ئەو خواستەی ویستەی عشق و عاشقانی کتێبخانەی فارسی و خوێندنەوە بە زمانی فارسی بێتەوە و لەم دوو ڕۆژەیە خەڵکێکی باش سەردانی کردوە سەر ڕایبوونی کۆرۆنا و قەیرانی ئابووری و موچە و ئەوانە ئێستا زۆر جێگەی دڵخۆشی ئەم ناشرەی کە زیاتر لە 5-6000 ناوچان کتێبی هێناوە و ئەمە زۆر زۆر گرنگە. ئەو کتێبانی کە هاتووتە ناو ناوەندەکە خۆی سەرپشک بۆ لەوەی چ شتێک دەهێنێتە ناو پێشنگاکە یاخود چ عینوان و ناونیشانێک یاخود دیاریکراو بوو لە ڕێگەی پێشنگاکەوە داوای ئەم ناونیشانانەیان دەکرد بۆ ناو پێشنگاکە. نەخێر لە پێشنگاکە هیچ شتێک داوای نەکردویانی ناشرەکە خۆی بە ئازادی خۆی چی پێخۆش بۆ چی بەرامی خۆی و بۆ چی بە دڵ بۆ هێناوەتی بە زۆر ڕازیە لەوە ڕۆوە کە توانیەتی کارێک بکاوە تا لەم دوو ڕۆژەیە کە جارێ زۆر مانماوە تا ئێستا خراپنیە و ڕەزایەتێکە لە فرۆش و پێشوازی ئەهلی کتێب بخوێنەران لە بەرهەمەکانیان و کۆنتاکتێکی باش دروست بووە لە نێواندار نەشرەکە کە ئێمە ڕۆژانە لەگەڵ خوێنەرا ڕووبەڕین و ئەو داواکاریانی کە یان نەتوان لە ساڵەکانی ترا پڕیکەنەوە و تا ڕادەیەک خەریکە کەمکەم دێتە دەستمان کە چ چشنە کتێبێک لە کتێبەکانی ئەم دارن نەشرەوە هەتا کتێبەکانی تری ناشرینی ئێرانی کە هێناوێتی و بەشداری پێکەوە لەگەڵ کە بتوانێت بهێنێت و زیاتر وەڵامدەرەوەی پێداویستیەکانی خوێنەری ئێمە بێت لە کوردستاندا. هەوڵتان نیاوە هیچ کام لە نووسەرە فارسەکان بێن لە نێو پێشنگاکە یاخود نووسەرانی تری بیانی کە لێرە بێن و پێشنگاکە ببینن؟ من خۆم وەکو وەرگێڕێک و نووسەرێک لە نێوان ئێران و کوردستانە زیاد لە 20 ساڵە کارەکەم و بۆ فستیڤاڵی گەلاش فستیڤاڵەکانی زۆر خەڵکم باگێش کردووە لە ڕاستیا چۆن پارساڵ کە دوو شاعیری گەرجی بەتوانەمان بانگێش کرد بۆ کتێبخانی نێودەوڵەتی سلێمانی هەر خۆم پارساڵ ئەو پێشنیازەم ماوە خۆشبەختانە قبوڵیان کرد گەرچی تموحی من و ئەهلی قەڵەم و خوێندنەوە و خۆشەویستانی ئەدەبی فارسی بۆ خەڵکانێکی زۆر بوو لە بواری چیرۆک ڕۆمان و وەرگێڕان فەلسەفە و لێکۆڵینەوەدا و بڕیار بوو 10 تا 12 کەسیش بانگێش کرێ کە بەداخۆ بۆی کەمی ئیمکانیاتان و کۆمەڵی کێشەوە ئیتیلەوە کە پێویست و ڕێبەرانی خودی پێشانگاوە پارساڵ بەس دوو کەسات ومێتمانەوە بۆ ساڵەکە ئەمساڵ دوو کەسەکە بکرێتەوە بە 12 سەرجەم بوارە کانی زانستی مرۆڤایەتی بکرێتەوە بۆ ڕۆمانوسی دیار وەرگێڕی دیار و لێکۆڵەری دیار بانگێش بکرێت و ڕێمە ببین کە بەداخەوەمە توانین بڵین لاوازترین بەشی پێشانگاکەیە کە نەک هەر لەناو فارسەکانە لەناو نەتەوەکانی تریشە کەمتر بۆ نمونە تورک و عەرەبی وڵاتانی تریا ئینگلیزی زمان یارە عەرەبا تۆ لە پارێزگای سەلاح حەدیدا هاتنی ڤایرۆسی کۆرۆنا بوو کە جیهانی گرتۆتەوە یاخۆت نا لە ڕاستی هەم پێم وانییە بەوەی کۆرۆناوە بێ بەهۆی بە هەند وەرنەگرتنی و بە جدی وەرنەگرتنی ئەو لایەنەیە کە کۆڵەکەی هەر پێشانگایەکە لە دنیایە لە وڵاتانی دراوسێشوانە من پێشانگا لە سنە لە شاری بچووکی فارسنشین لە شارەکانی شیمالی ئێران لە شیراز لە مەرکەز لە ناڵم پایتەختی تاران کە 20 ساڵە لە پێشانگای نێودەوڵەتیەکەیەم و دایان نووسەری نۆبلیست فەیلەسوف و ڕۆمانوس و ناخەتی گەورەت بۆ بانگێشتەکە کە تۆ پێشانگاکەت کردەوە ئەو ڕەچەشکێنیت کرد بەو دۆخە خراپە تەندروستیە بە پرۆتۆکۆل و بەنەبەر چاوگرتنی وردەکاری باشی تەندروستیەوە ئەم خزمەتە گەورەیە ئەکەی ئێرە بەڕێ ئەخی بۆ قەرەباڵخیە شایستە بوو داد و سەری فازدەی عەرەب تورک و ئینگلیزی زمان هەبێ لە نەتەوەی جیا بۆەوەی لێرە لەگەڵ خوێنەرەکانیانە چونکە تۆ دواجار لە هەموو ئاستێکا بانگەشەکردنیە کە بۆ نەتەوەکی خۆت بۆ فەرهەنگی خۆت کە ناشرینی وڵاتانی تر سەرمایەکی زۆریان بۆ خەرجەکەی زەحمەتی زۆریان بۆ چێشە لە چەند ماه پێشوە دێنە ئێرە سیمای شارستانی ئینسانی کوردی و سەرزەمینی کوردستان و تاکی کوردی و لە ناویشانە ئەم شارە ببیننەوە گرنگە ئەو نووسەرانش بن تێکەڵبوونیان لەگەڵ خوێنەری خۆیانە بێ واشۆی کتێبەکانیان بکەن کتێبەکانیان تەرجومەکەن بە کوردی
و گفتوگو تکلبونی راستوکان لگل تا کی خانری کرد و روشن بیری کرد هبه لام شاره دسته کن اتخاش بکرد مریوانو کود و پرسیار با برزد برزد وی که نوسر ورگیر سالانه بشداری او پشنگایان لکی که لدره و دکرد به طیبتی ولاتی ایران هیچ جیاز یک دبینی لنیان پشنگاکا یا خود پشنگاکا لو است ده که بلی نو دولتیا یا خود شهانی اوی که نوسران و رونگ بیران لدره و بین سردانی بکن بیگومان نو دولتی او زور شایسته او زور قابل ریزو پشتیوانی کردن و هندانی مندوی مندویتی صدان کسی مندوی نناسه کلیره دو سال خری کنه و کاره کنه و یوه اویان با خوازن سالانی که باشه بلان که شکه اویا به اوکو براود براود ایکی نتن دروس سبی پیشا لگه پیشانگه اکل ایران بود ده سال به یا بیس سال به یا بیس پین سال به برای او پیچه چکه اوان زور پیشه گرانه تر و زور نوسر دعوت اکن قیرانی عبوری شان بسر نوسر دعوت اکن لولاتانه و و کوریان بو ادرین و زور زور برگکانیان فراوانترو جاواسترو کاریگرتره یا دارم سال آینده بتوانن به هایی چی زیادتر به نوسرانی نتوکانی تر بن بانجشتیان کن و شایسته گورتر به پیشانگاکا و زحمتگانی تیم ببخشن که او با شایی که گوری لیسته زن پیشانگاه بله زور سپاس مریوان حالب جایی و کو نوسر و ورگر لگا معمولی لنبشی پروگرام که دسته که انت خوش کرد بله از دن اما بردام دوین بله پیش اوی بچینه بشی دومی پروگرام که اما راپورت یک من هیا که ببانی 236 سالی دا مزرندنی شهر سلیمانی لباخچی امن سورقی او شهره مراسیم اگرخرا علم مراسیم دا کتابی سلیمانی و خاکی که لنسینی هنرمند و میدیاکار که بدا خو کچی دوائی کردو ایسا لگل مانیا اویش هنرمند آسو عمر سواره با پیکو امر راپورتر بینین لبشی دوامی پروگرامه که لگل تان بردام دبو حال دادم ناونده کانی تر بدوین مگفتو گو بکنی سبارد ببرحمه کانیا فرمون دوسو سی و شش سال تپر دوید بسر بنیادنانی شهری سلیمانی بخچه امن سورکه لمشاره جماره کی برچو لمیوان آمدن لمراسیمه دا کتیبی سلیمانی و خاکی که لانوسینی هنرمندی کوچ کردو آسو عمر سواره پیش کش با آمده بوانده کرد لیادی دا مزراندنی شهری سلیمانی دا امرو لمراسیمه که کتیبی سلیمانی و خاکی پیش کش با او نشتیمانی یعنی شهر اسلامانی یکین ام او کوب نمالی کوس کردو هنرمند اسو عمر سوارا کتاب اسلامانی خاشی که کتاب شی یو ان ای دوکومنتری میجویه میجوی جیان شهر اسلامانی جرتول نیوان سالان 1884 2091 و کو دیار یک پیشکش بخل کی شهر اسلامانی یکین دیارم کتابا برهمی زال 3 سال شون خونی هنرمند اسو عمر سواری با حکما بلان بدا خو خوینی تو انی بیبینی لدوای کوچی دوای خو امتیاب بلاو بو اما په من خوش بولم یاده بزنه وکو دیاری وکو جدسته شی هنرمند اسو عمر سواره امتیاب با خلکی استشاری سلیمانی بناسینی دو هزار دانه لچاپی دومی امکتیبه لسر ارکی برز خاتو شاناز ابراهیم احمد چاپ کراوو لم مراسیمه دا هزار دانهان پیشکش بمیوانان دکرد کتیبکا کتیبه کی دی کومنتاری میجوی شهری سلیمانیه باز لسالی 1884 تا سالی 1991 شهری سلیمانی دکد سرتا پیروز بای یادی 236 سالی دامزان شهر سلیمانی کم هم له خلق سلیمانی هم له خلقی کردستان دیار آسو کو چون کار درامی و سینما و شانو یکانی و کو گنجینیک بو امه ماوتا و کار میدیا یکانی لبیلی خلقا ماوتا امروش دیار چکلا او کتاب دکومنتار گرینگانی کتابتن به وینکانی شهر سلیمانی که برهمی چند ساله خوی بو لیر بلاو کرد و لم یاد داد کام جگید خوشی و آسو او من پیدا لکه هنرمند دبی خوانی پیام بیه
خوانی پیام بل کاره هنری کنه و خوانی پیام بل حال سکوتو لو کارانی که دو تانی خدمتی شارکی و دوربرو کاملگاه خوی پیبکا اصلا هزار رحمت لگواری بیه که گلو کسانی که شاری سلیمانی زور خوشویست لذت و خوشویست و جواهیش با او همو کار کردیم هنری کنی هم کاری ادبی آزم کتابی کشیه کلاسر پنجوین کشوری لدایگونی خویتی بده خواته اصلا مشتاق ماوتو بیلین هنرمندی کسکردو اسو عمر سواره لا سالی 1964 لدائیگ بوا بیک یک لهنرمند دیارکانی کردستان دادن رد لبواری سینما و دراما و شانو توانیویتی وگ میدیا کاریش کرب کرد لا سی دوانزه 2019 لا شهر سلیمانی کچی دوائی کردو دوباره سلامتان لبه و کو پیامتن لبشید و می‌پروگرام که ایتی کتر لعنت داروشون بیاد کانو نصران بانکش تکین لبشه دا میانداری آرام ملا محمد برای بری لعنت داروشون بیاد ادیبان مانکرو که ام لعنت سالانه کیزوره خدمت دکاد با باری کتابخانه کردی که آرام سلامت لبه تو اوارد باش به بخیر به با پروگرام کام. سلامت دستان خوش بی. امروز سرتگ تو گان بود است بیکم زنم که کرناوی پشنجایی لام جوره نیودالاتی و فراوان تاچن گرنگا و وقت زنیم بارودخی تندروستی ستاسر جهان باج نیا لم کات دا تحدیکی اون دا قرص نبو که پشنگایی که لم شوه بکریتا کنوی پشنگایی که لم کات دو تحدی زو قرص بو یکمی هم بسر او آبوری قرصی که بسر ولاتکی حد و دومیش هم بسر او نخوشیه که همو نوچکی گرتو تو کلیسه همو پشنگایی که تای ولاتکی دراسی من همو یعن کنسل کرانه تو همیان رد کردن تو داخل آن اصلا کنیم پیشنگه لب کاتیا نم کاتی بونیم نخوشیه تحدایی که زور باش بود بلام کنیم پیشنگه لسلیمانی بو نوبانگی سلیمانی و بو نوبانگی روشنبیری سلیمانی شتی که زور زور گرنگه اگر کمو کردیکانی چاره سر کرده تو بردوان بید چکا سالانی پیشوش 2007 همان هول دره بس دو سال سه سال بردوان بود دو سال بردوان بود. دواتر امشتال سلیمانی سندره و برای شوینی تره و امشتال بیری خلق سلیمانی هنما. تازه دو سال ام کمپانیا جگه را زهال ساون بکرنوی ام پیشنگه کاری که زو باشه کن. و پیویس همون کمو کرتیکانی جه بجه بکره تو هاوکاری ام کمپانیا بکره بوی ام پیشنگه هنه سالانه بردوان بید لبر ناو ناوبانگی سلیمانی. با بس اکی ناوان دکی ایو بکن. ایو کو ناوان دی ادیبان. او بر همانه یا خود او کتابانی کلم ناوان ده داده خروشن چین و بابتکان چین با چند زمان کتابی تده؟ گریگی تاو من لسر بابتکانی فیربونی زمانی انگلیزی لادیبان. لبرای ازمونی که درو دریجش ما لگل ایشکه هیا با باشی لو گیشتون که پیداویستیکانی خلقی کردوسان لهمو بوارکان ده درونزانی لسیاسی لزمانوانی لفیربونی زمانکان لفرهنگ لپیویستیکانی هم با رژه کی باش و آخری کی مدرده بایان پر رکه اینا باتا همه جوریه که لبابتا کنده اینی بله همه جورکانی تیده عدیبان بله نوسران دتوانن بر همه کانی اللی ایو دابنن یا خود به پیوندی با پیشنگا کو کن یا خود پیوندی به نوانده کن اپکن بویل پیشنگا که آواده بر همه کانی هم نوسران لره دزگا کن اکتیبا کنی هم بلاو کنو خوی انصر بخو اکتیبا کن چاپ کن فروشنی آسان نبید و یا ساکانی پیشنگش بوشی و یا همو دزگا یک دبید او کتابانه عرسپیان او کتابانه بفروشه که لوگوی دزگاکی خوی رسده و جور برندی که خویه تی نتوانه یعنی شتی سر بخور بگره تو بفروشه که اگه ارم او کتابانه که پیشتر لناو نواندکان لدوکان لبازارکان در دفروشان نرخی کن لسر دندراو به همان نرخ لنیو پیشنگا که دفروشه دیا خود داشکندن کراو با نرخی کنی جوانه هم پیشنگایا فرصتی که زور باشه بو خوانران که بتوان به نرخی که هرزانتر لو نرخی خوی اکتیاب کانی دست گرفت چکار و اون دیم نگه دارم سر جنب دست گرفتن داشت کانی هم کرد. به رجت نزدیکی چن نوسر لای اوا بر همیدانه او یا خود نوسری چن اکتیاب کانی چن نوسرن کلای اوا دان را. نوسر کرد کان ولی زورن مثلا خود اگه تو لسال که سب تی بیش چهار کرده داشتی که سی و چن کتی بی نوسری کردی ناو خود باقی اتکی ورگیرانه. اما لایواری دومی پرسنگا کن. لما ام دروشه دا رژیف فروشتنی کتاب لنیو ام پشنگا دا لچو استک دا بو اگر باسه کی ناوند کی او کینو کو نمونه وری بگرین هر وخت سره تاش که داخل بینوت مان که بارودوخی ابوری زو زو قرصا
باردوخی کروناش ترسی که زوری خصوط دلی خلک و روژانه عزیزان من لده سین خلکی که زور گیم اسپیرن بم بایم نخوشی و بایم دوشته وکاری کن بایی اگر کمی ایشکه خاطر برو بلا اما نابتا بیانیو بو اوی که ام پروژه پشیب کرد اما یکی که لو پیشنگا قربالغانی که لسردمی کرونا یکم جاره لهموشتی یکم جاره که دکریتا و بایی اگر خواهی که بیده فروشنی کتیبه کن نابی اما بکنی با بیانیو بایی ام ایشه بردوان نابی اما وقت حدایت وقت زابون بسر ام خیران و نخوشیانه ابی بردوانی حالتان تا چند رازین لنرخه کن؟ چون اوی که گرنگلی استاده باردوخی عبوری حالتیان؟ باوی اوی که ما ازمونی که زور ماله ایشکه هیا و خوانری که زور زورش ماله پشتا لکونه و هر پروده ما کردون و گریهی من پیان و دلیان ماله خو ما نرنزند و اما تیراجی اکتبکه ما زور زور برزن بله عادتا در همو دنیا ایشه هشتی خواستی رسه بود تیراجی برز بود و نرخکی ده آبازه اما او خو ما نرخکه من هزانه خوانران لی من رازی بلا کتاب هاتو 20 دلار کتاب هاتو 30 دلار اشتی پرنه ام جوره نرخانه به نسبت خلکی کردستان و نک بو قیران قیران ایش نبی هر تازم بچکا کتاب او قیمت زوری هر نبولا دیره دایخم رولی میدیا کان چیه لناساندنی ام دزگانه یا خود پیشنگا که به شوی کی گشتی؟ دونش آمازون پی کرتم ایم ایشی خو مرمان کرد خوانی ام کمپانیا ایشی خوی کر هاتین اتر اویتری که خلق به بو ایرد دامه ناو بو ایوا ایوا امر والا ببینن ایوا امشتب گینه ناو مالکانوا که ام پروت جوانه هیو خلق به بو ایرد ایوا حکاری که سرکین بو هینانی خلق بو ایرد که امرو هموش تکن بسراواتو بمیدیا چون موضوع لکی باش دبین ریا لنیو پیشنگا که اما بو حتن و بو کرینی کتی با یا خود حولاتیان حزیان لکنوی امجور پیشنگا اگر مصر پرشتیار یو پیشنگا هم که داد ریجی حتن بو ام پیشنگا هم که به دو بران بری اخر چکا پیشنگاکە بە ڕێژەیەکی زۆر باش نزیکی 7 کیلۆمەتر بۆ 10 کیلۆمەتر لە سەنتەری شارەوە دوورە ئاسانکاری نەکراوە بۆ هاتوچی هاوڵاتیان ئەگەر بێتو ئاسانکاریەکە زیاد بکرێ خەڵکێکی زۆرتر هەیە حەزکا بوێنە مەسەلەن لە قەزا و ناحیەکان و ئەبوایە ڕێگەی هاتوچۆ ئاسان بکرایە لە ناو شارەوە لە یەک شوێنانە وایە لە چەند شوێنێکی شارەوە پاسیان دابین کرێ بۆ هاتنی خەڵک پێشنگاکە زۆر زۆر بەرەو پێشە چوو ئێستاش زۆر زۆر باشە وەکو پێم وتی لەسەر ئەو قەیرانانی کە من پێشبینیم کردبوو خەڵک زۆر لەمە کەمتر بێ بەڵام بەڕاستی خەڵکی سلێمانی پێشوازیکی زۆر باشیان لە پێشنگاکە کردو و خەڵکی هەموو ناوچەکانی کوردستانیش کە هاتن ئێمە بینیمان لە ڕێگەی سۆشال میدیاکانی ناوەندی ڕۆشنبیری ئەدیبانەوە کە بانگە شێوەتان دەکرد کە ئێمە پاس یاخود هۆکاری گواستنەوەمان دابین کردووەتم لە یەک شوێنی سلێمانی دانراوە تەنها هاوڵاتیان دەتوانن لەو شوێنەدا بوەستن ئەتوانی بە بینەران بڵێ بۆ ئەوەی ئەوانش بەرچاو لا بردم باخی گشتی لە ساعت 9 خوێنەران سلێمانی یان هەر کەسێ کە حەزەکا بێ بۆ ئەم پێشنگایە ئەتوانێت لێ پاسەکان بێ بەرامبەریان هێنن و ئەشیانبەنەوە بۆ شوێنی خۆیان بەس ئەم شتە لە چەند شوێنێکی سلێمانی زۆر زۆر گەورە بووە یەکێکە لە شارە هەرە گەورەکانی کوردستان و عێراق ئەکرا لە چەند شوێنێکی تری شارەکەەوە ئەم شتەیان دانایە کاراسانێکی زۆر باشتر بوو دەستەکانت خۆش بێ کاگ ئارام مەلا محەممەد وەکو بەڕێبەری ناوەندی ڕۆشنبیری ئەدیبان ئەم ئێوارەیە لەگەڵمان بووی دەستەکان خۆش زۆر سپاس خودا ئازیزان تەواوی پرۆگرامەکەی ئەمڕۆم پێشکەشکردن بۆ هیوایم کە بەدڵی ئێوەی ئازیز ببێت و بێن سەردانی نێو پێشنگای نێودەوڵەتی سلێمانی بکەن بۆ کتێب کاتێکی خۆش خواتان لەگەڵ